ئەمڕۆ پرۆفیسۆر دکتۆر فاروق حەسەن فەرەجمان لەگەڵە کە پرۆفیسۆرە لە بواری نەشتەرگەری گشتی و کۆئەندامی هەرس. باسی یەکێک لە کێشە هەرە باوەکانتان بۆ بکەین کە ئەویش بەردی زراوە. دکتۆر بەخێر بێیت و ئومێدمان سەلامەتی بەڕێزیشتە. زۆر سوپاس. زراو فەرمانی چییە؟ بۆچی ئەوەندە بەرد لە زراوە دروستە بێ و یانی باسی شوێنەکانی تر ناکرێ؟ بەڵێ. زۆر سپاس. سڵاو لە بینەرانیش. زراو لە ئەساسا دوو ئیشی هەیە، کۆکردنەوەی مادەی ئەو مادەی کە جگەر دروستێکا کە پێی ئەڵین زەرداوێکە بە عەرەبی پێی ئەڵێن مادە صفرا، ئەمە کۆکاتەوە بۆ کاتی پێویست بەکاری بێنێ و هەروەها خەستیشی ئەکاتەوە و ئەوەش کە ئەم جگەر ئەم مادەیە دروست دەکات پێکهاتووە لە زۆربەی لە ئاو، بەشێکی پێکهاتووە لە چەند مادەیەکی تر کە لە بەڵەنسان بە تواوەیی ئەمێننەوە لە ناویا. کاتی کە ئینسان خواردن ئەخوا بە تایبەتی خواردنی چەوریەک ئەخوا ئەو ماددە خەستە ئەکرێ بەسەر چەورێکا بزەبت دەوری detergent دەبینێ دەوری وەکو سابۆن وەکو سابۆن وەکو شامپۆیەک ئەبینێ کە قاپ و خوشکان قاپوشتی پێ ئەشۆن. تۆ ئەگەر چەند دەستت چەور بێ یا قاپەکان چەور بێ چەند ئاوی پیا بکەی ناڕوا. ئەبێ مادەیە بکەی بەسەریا هەڵی وەشێنێ ئەو مادە هەڵوەشێنرەی ئەو گەردیلە گەورانەی کە بێ کۆنوساون هی چەوری کە لێکی ئەکاتەوە چۆن شامپۆ و ئەو هینانەی موعجیزە و ئەو سابونە لە ناو ئینسانیشا مادەی ئەو مادەی سەفرایەیە ئەو مادەی زەردویە ئەو مادەی زەردەیە کە خۆی زەرد بەرەو سەوزە لە ڕاستیا کە بە خەستی کرا بەسەر ئەو چەوریا هەڵی ئەوەشێنێ ئینجا یارمە ئەنزیمەکانی کە ئەتوانێ بەکاری بێنێ بۆ زیاتر هەڵوەشاندن و هەڵمژاندنی لەگەڵ ڤیتامینەکانی سوودی هەیە کەواتە ئەگەر ئەو ماددە مادەیە نەبێت کە مادەی سەفرائە یا مادەی کە زراو خزنیەکا و بەخستیەکا بەسەر چەوریا مرۆڤ ناتوانێت چەوری هەرس کا و سوودەکانی لێ وەرگرێ. کەواتە فرمانی سەرەکی زراو هەرسکردنی چەوریە لە لەشا. بەڵێ بەڵێ وای لێکا کەوا ئامادەی کا بۆ هەڵمژین و سوود بەخشەکانی سوودەکانی. تەنها بەردی زراو کێشە باوەکەی زراوە یاخود کێشەی باوتریش هەیە و ڕەنگە خەڵک زۆر باسی نەکردبێ یان کێشەی هەرە سەرەکی زراو بەردی زراوە بەڵام خۆی بەردی زراو نیشانەیە بۆ ئەوەی کەوا کۆمەڵێک شتی میتابۆلیزم لە لەشا تێک چووە بۆیە ئەو بەردە دروست بووە یانی هەروا بەردەکە بە ئاسانی دروست نابێ هۆکار هەیە کە ئەو بەردە دروست دەبێ بەڵام نەخۆشی هەرە گەورەکەی زراو بریتیە لە بەردی زراو و ئاکامە ئاکامەکانی بەردی زراو لەگەڵ تەبعەن هەنێ جار زراو ئیلتیهابەکا هەوەکا بە بێ بەردیش کە پێی ئەڵێن acalculous ئەوەش لە حاڵەتی بەعزا کەمترە بەڵام ڕوو ئەدا و هەروەها زراو لەوانەیە تووشی شێرپەنجەش ببێت وەکو هەموو ئەندامەکانی تری لەش تووشی شێرپەنجەی کیسی زراو ئەبێت. باشە کەواتە ئەو نەخۆشیانە چین کە ئەبنە هۆی بەردی زراو؟ واتە گەر کەسێک بەردی زراوی هەبێ ئەبێ بە دوای چیا بگەڕێ یاخود پزیشکەکەی بیر لە چی تر بکاتەوە؟ هۆکاری دروستبوونی بەردی زراو هەنێکی لە ئینسانا خۆی ئەوە ئەیخاتە سەر ئەو ڕێگایە تووشی بێ هەنێکیشی ناتوانێ دەستکاری بکا مەسەلەن هەتا تەمەن زۆر بێت لە دوای 40 و 50ەوە مرۆڤ معەڕەزە بەردی زراو دروست کا ئەوانەی بۆماوەیان هەیە لە عایلەکەیانا کەسێکیان دایکیان باوکیان خزمێکی نزیکیان بەردی زراوی هەبێ قابیلیەتیان هەبێت کێشی ئافرەت یانی ئافرەت دوو ئەوەنە زیاتری پیاو تووشی بەردی زراو ئەبێت سکپڕی مناڵبوون هەتا ژمارەی مناڵبوونی زیاتر بێت ئیحتیمالی بەردی زراوی زۆرترە ئەو ئافرەتە ئەو خوشکە و هەروەها بێجگە لەوە کێشی زیا ئەوانەی کێشیان زیایە ئەوانەش معەڕەزن ئەوانەی کەوا نەخۆشی جگەریان هەیە تەلەیوفی جگەریان هەیە ئەوانە زیاتر معەڕەزن ئەوانەی دەرمانی کۆرتیزۆن ئەخۆن ئەوانەی حەبی مەنع ئەخۆن بە تایبەتی ئیسترۆجینی تیابێ ئەوانەی نەخۆشی گەدەیان هەیە و ئێستا هیچ تازە هەیە ئەڵێ ئەو فلۆرایی کە لە کۆڵۆنا هەیە ئەو بەکتریا سوودبەخشانەی کە لە کۆڵۆنا هەیە ئەگەر تێک بچێت بەردی زراو دروست دەکات یان یەکێک چونکە ئەو ترشی کە لەناو زەردووی زراو هەیە کە پێڵێن bile acid کە بەشێکی زۆری هەڵەمژرێتەوە بە واسطەی بەکتریا باشەکانەوەیە کە وای لێگە هەڵمژرێتەوە کەڕتێکی کە بەکاربێنێ نەیەڵێت چەوریەکان بنیشێ لە زراوە بێ بە بەرد. باشە کەواتە دیسان قەڵەوی یەکێکە لە هۆکارە هەرە سەرکیەکان بۆ. زۆر. دروست بوونی بەردی زراو. نیشانەی بەردی زراو چیە؟ ئەشێ هەموو کەس ئەگەر هەیبوو نیشانەی هەبێ؟ ئەوەی کەوا زۆر گرنگە بەردی زراو 98% 97 98 تا 99 هیچ ئازاری نیە هیچ کێشەی نیە ساڵانە یەک بۆ دوو، 1% بۆ دووی ئەوانەی بەردی زراویان هەیە کێشەیان بۆ دروست دەکا جا کێشەکە یا لەناو زراوایە یا بەردەکە جوڵاوە بۆ بۆریەکەی یاخود ڕێگەیەکی کەی دروست کردووە کە بە ئینگلیزی پێڵێن fistula، بەردەکە گەورەیە و چۆتە ڕیخۆڵە باریکە و بێ بە گرتنی ڕیخۆڵە باریکە لە ناو زراوە هەرە. شایعەکەیەتی، هەرە زۆرەکەیەتی، ئەبێ بە ئازارێکی برد، ئازاری زراو، ئەم ئازارە عادەتەن چەند دەقەیەک بۆ چەند سەعاتێک ئەخایەنێ، ئەگەر زۆری خایان لە 24 سەعات تێپەڕی ئازارەکە بەردەوام بوو، تەبعەن ئازارەکە لە بەشی سەرەوەی مەعیدە ڕێخۆینە سکایە زیاتر بەلای ڕاستە، لەوانەیە لە ناوەڕاستیشا بێ و ئازارەکە بە چەوری. ئەوروژێ، بە چەوری دەست پێ ئەکا یا خواردنێکی قورس و لەوانەیە دڵی تێکەڵ بێ بڕشێتەوە ئازارەکە چێ بۆ پشتی بۆ شانی ڕاستی ئەمە عەلاماتی بەردی زراوە چونکە بەردەمەکەی گرتووە ڕێچ ئەو شوێنەی دەرەچەکەی کە هەیەتی ئەیگرێ بێ بۆ ئازارە دروستێکە کەواتە ئازار دروستەکا هەوکردن دروستەکا لەوانەیە بێ بە جەراعەت و کۆبێتەوە تیایا لەوانەیە بێ بە گەنگرین. لەوانەیە بتەقێ زراوەکە، چۆن لای خۆمان ئەڵێ زراوە تەق بووە، ئەمانە هەمووی تەسەلسولن یەک لە دوای یەکا لەوانەیە دروست بێت، وە گەر بەردی زراو زۆر مایەوە لە زراوە 95% ی ئەوانەی شێرپەنجەی زراویان هەیە بەردی زراویشی تیایە، یانی هۆکارە بۆ ئەوەی کە ببێ بە شێرپەنجەی زراو. باشە گەر یەکێک بەردی زراوی هەبێت بەڵام بە سودفە بزانێت بە هۆی سۆنەرێک شتێکی لەو بابەتەوە شتێک هەیە بیکا بۆی ئەو بەردە نەمێنێت؟ بەڵێ. خۆی بەردی زراو نیشانەیە. نیشانەیە کەوا شتێکمان تێکگاوە. ئەو کەسە شتێکی تێکگاوە. یا لە چەوریایە یا شیرینی زۆر ئەخوا. چونکە ئەوسا دۆزراوەتەوە ئەوانەی کەوا شیرینی زۆر ئەخۆن ئینسۆلینیان بەرز ئەبێتەوە. ئینسۆلین یەکێکە لە هۆکارەکانی بۆ کەمکردنەوەی ئەو عەسارەی جگەرە کە خەست بۆوە ئەبێ بە بەردی زراو. کەواتە ئەوانەی شەکرەیان بەرزە، ئەوانەی مقاوەمەی ئینسۆلینیان هەیە، ئەوانەی شیرینی زۆر ئەخۆن. ئەبێ ئاگایان لە خۆیان بێ شیرینی زۆر خواردن ئینسۆلین بەرزەکات و ئینسۆلین هۆکارە بۆ دروست بوونی بەردی زراو کەواتە بەردی زراوی پێویتی ئاگا لە خۆ بێ ئیشارەتێکە ئەوە ئەوە هەروەها ئەبێ کێش دابەزێنێت و بالمناسبە کێش دابەزینی خێرا خراپە بۆ بەردی زراو ئەبێ بە تەدریج لەسەر خۆ کێش دابەزێنێ یەکی ئەوانەی کێشیان زۆرە و بە خێرایی دایەبەزێنن معەڕەزن بۆ بەردی زراو چەوری. ئێمە لە جاران پیانە وتین چەوری ئەبێ بە بەردی زراو، بەڵام چەوری سوودبەخش هەیە و چەوری زیان بەخشیش هەیە. چەوری سوودبەخشەکان ئەوانەی کە لە حەیوانیا هەیە بەردی زراو دروست ناکەن، بەڵام ئەو چەوریانەی کەوا کە پێیان ئەڵێن trans fat و تایبەت تایبەتی ئەو چەوریانەی کە زۆر هەڵەقرچێن، زەیت بە تایبەتی جاران پیان ئەوتین لە کتێب و شتی وا زەیت زۆر باشە و نەخۆشی دروست ناکا، ئێستا زەیت بە تایبەتی کە هەڵی قرچێنی زۆر هۆکارە بۆ بێ بە چەوریەکی خراپ و بنیشێ لە زراوە و ببێ بە بەردی زراو. کەواتە بوونی بەردی زراو لە خۆیا ئاگاداریەکە مرۆڤ مڕاجەعەی خۆی بکاتەوە و ئێستا لە طبی بەدیلا زۆر خواردن و شتەیە کە دایانناوە زۆر سەرکەوتوون لە کەمکردنەوەی بەردی زراو و ئاڕازەکانی کەم کەنەوە و هەرچی بەردی زراوی هەبوو لای خۆمان هەیە ئەڵێ ئەڵێ مەسەلێک هەیە لە چی سمێڵیە بۆ ئەمزاغانیە هەچی بەردی زراوی هەبوو نەشتەرگەری ناوێ ئیلا ئەوانەی دووچاری گرفت و ئاکامەکانی ئەبن ئازارێک کە بە طبی پێڵێن symptomatic یانی نیشانەیان هەیە کەوا زراویان نەخۆشە و ئازار و ئیلتیهاب و شتی کەی بۆ دروست کردوون ئەگینا لە سا 98یان وتمان هیچیان نیە لە سا یەک بۆ دوو ساڵان ئەکەونە ئەعڕازەوە بەس ئەوانە و بالمناسبە بەردی زراو زۆر زۆر شایع بە لایەنی کەمەوە یەک لە دەی مرۆڤ تووشێ بێ زۆرە. یانی لە شارێکی وەکو سلێمانی ئەگەر نفوسی دوو ملیۆن بێ حسابی کە 200,000 کەس لەم شارە تووشی بەردی زراوە بێ لە ژنا دوو قات ژن دوو ئەوەنەی پیاویش هەچی زراوی هەبوو عەمەلیاتی کەین ئەبێ هەموو دنیا بکەین بە نەشتەرگەری زراو نایەوێ بەس ئاگای لە خۆی بێت پارێزەکانی بکات کێشی دابەزێنێ لەسەر خۆ چەوریە باشەکان بخوا ڕۆن نەقرچێنێ وەنیە ئاگای لەوە بێ شەکر و شیرینی زۆر زۆر نەخوا سترێس لابەرێ سترێس یەکێکە لەو سەبەبانەی کەوا ئەبێ بەوەی بەردی زراو یانی عیلاقە هەیە غودەی دەرەقی یەکێ لە هۆکارەکانی کەمکاری غودەی دەرەقی چەوریەکان بەرزەکاتەوە و ئەنیشن لە ناو زراو کەواتە ئەگەر ئاگای لە خۆی بێ توانێ هۆکارەکان لابەرێت بەعزێکی ئەتوانێت بەعزێکی کەوا ئافرەتە کە تەمەنی هەیە خۆ ناتوانێ ئەوانە شەش مناڵی بووە تازە زەرەرێکی وەرگرتووە لە زراوی بەس ئەتوانێ خۆی پارێزێ و تووشی شتی داهاتووی نەکا. بەردی زراو لە بەردی زراو بە بێ نەشتەرگەری ناکرێ خۆی بڕەوێتەوە یاخود بتوێتەوە شتی وا ڕوونایەت؟ ئەتوانیت هەنێ خواردن هەیە ئێمە وتمان بەردی زراو زۆربەی پێک هاتووە لە کۆلیسترۆڵ هەنێکیشان لە بیلیروبین هەنێکیشان تێکەڵە ئەگەر هاتوو توانی عیلاجی چەوریەکانی بکات ئیحتیمال هەیە بەردەکە هیچ نەبێ بێدەنگی کا یا بچوکی کاتەوە یا بچوکی کاتەوە گەشەی پێ نەکا چونکە بەرد کە دروست دەبێت بە کریستاڵێ دروست دەبێت چۆن ماستێ دانێی ئەگەر لێی گەڕێی جوڵەی لەسەر نەبێ ئەنیشێ هەر ئەونەی کریستاڵێ دروست بوو بە دەوریا ئەوانی کە ئەنیشن شتێکی ئەونە جوان دروست دەکەن ئەگەر مەقتەعی لێ وەگری ڕەنگە بە هیچ وەستایە وا ئەو دائیرە و circle انە دروست نەبێت. ئەتوانێ هۆکارەکان لابەرێ، ئاڕازەکانی کەم کاتەوە، لەوانەیە بەردەکەش بەم بە طبی بەدیل بەردەکان بچوک کاتەوە، هەروەها دەرمانمان هەیە bile acid ەکانمان هەیە، bile acid سەیریان کردووە شەش مانگ بۆ دوو ساڵ بەکاری بێنی 30% بۆ 50ی نەخۆشەکان بەردەکان ئەتوێنێتەوە. bile salt ە کە وتمان بەکتریا سوودبەخشەکانی کۆڵۆن ئەیکا بە جۆری دووەم ئەوە ئەچێتەوە ناوی ئەیتوێنێتەوە. کەواتە bile salt ەکان بەکاربێنی دەرمانە و بە طبی بەدیل لەوانەیە بتوانی بەردەکان بچووک کەیتەوە لای بەریت. باشە دکتۆر ئەوەی کە بەردی زراوی هەیە و ئێستا نیشانەی نیە لە کاتی چ نیشانەیەکا ئەبێ سەردانی پزیشک بکات؟ ئەگەر هەستی کرد ئازارێ دروست بوو لە سکیا بە تایبەتی ئازارەکە چەوری وای لێکرد جوڵانی چەوریەکی خوارد جوڵانی چەوریەکی زۆر یا خواردنێکی قورسی خوارد هەستی بە ئازار کرد لە بەشی سەرەوەی سکا بە تایبەتی لە لای ڕاستا لە ژێر پەراسوی ڕاستا جاری وایە لە پێشا هەموو بەری بەشی سەرەوەی سکە دوایی کۆبێتەوە لە لای ڕاست ئازارەکە چەند دەقەیەک بۆ چەند سەعاتێک ئەخایەنێت هەستی کرد دڵی تێکەڵێ ئەڕشێتەوە ئەچێ بۆ شانی ئەبێ سەردان بکات وە گەر هاتوو لە چەند سەعاتێ تێپەڕی 24 سەعات ئەوە یا گیراوە بەر زراوەکە بە طبی پێی ئەڵێن mucocele یانی وەکو بڵێی مادەیەکی لینجی کۆبۆتەوە عاسی بووە یاخود بووە بە التهاب ئەوە ئەبێ داخڵی خەستەخانە بێ عیلاج وەرگرێ و بۆی التهابەکەی نەمێنێ دواییش ئەگەر هاتوو توانی بۆی هاتەوە ئازار و شتەکەی بۆ هاتەوە ئەبێ نەشتەرگەری بکا. ئێمە کە دەستی کرد بە نیشانەکان و مضاعفات دەستی کرد لە طبا بەس ئەوانە نەشتەرگەری ئەوێ. باشە جۆری نەشتەرگەریەکان هەر ئەو جۆرە کلاسیکەیە کە هەیە یاخود ئێستا شێوازی تازە هەیە؟ بەڵێ ئێمە جۆری نەشتەرگەریەکان جاران بە شێوەی کلاسیک وەکو ڕیخۆڵە کوێرە بە هەڵدڕین ئەکرات ئێستا خۆشبەختانە عیلاجی یەنی ستاندەردی لابردنی زراو بەهۆی نازورەوەیە. لابردنی نازور بە چەند کونێکەوە سێ چوار کون ئەکرێت لە ژێر بەنجی عاما ئەکرێ و ئەبێ نەخۆشەکە ئامادە کرێ وەکو هەموو نەخۆشیەکی تر بۆ نەشتەرگەری ئەبێ حسابی ئەوەی بۆ بکەی ئەمە بەرگەی ئەم نەشتەرگەریە ئەگرێت ئایا نەخۆشیەکی تری لەگەڵا نیە زەخت و شەکرە و نەخۆشی دڵ و نەخۆشی تری هەبێ لەگەڵیا کە نەتوانی بەنجی گشتی بۆ بکەیت ئەگەر بتوانێ بەنجی گشتی وەگرێ و ئامادە کرێ و هەروەها بەردی زراو بیرمان نەچێ هەنێ جار ئەچێتە ناو بۆریەکانەوە توشی زەردویی ئەکا ئەوانە ئەبێ لەوانەیە نازوری بۆ بکرێ بۆ بۆریەکان ئەو دەرچەی کە گیراوە بەڕەڵا کرێ لە پێشا ئنجا بچی بۆ نەشتەرگەرێکە و دوای ئەوەی کە ئامادە کرا لە ژێر بەنجی گشتیا عەمەلیاتێکی ئەتوانم بڵێم سەرکەوتووە زۆربەی هەرێ جار ئەڵبەتە هینی مزاعەفاتی خۆی هەیە هی بەنج و هی نەشتەرگەری و هی ئەو شوێنانە چونکە زراو و بۆریەکانی لە هیچ کەسێکا لەوی کە ناچێت یانی ئەوەنەی شتی جیاواز هەیە لە بەینی زراوەکانا ئەوەنە لە بەینی شتی ترا نیە کەم ئەندامەیە لە لەشا ئەوەنە جیاوازی هەبێ لەبەرئەوە ئیحتیمالە نازورەکە سەرکەوتوو نەبێ 5% بۆ 10% لە هەموو دنیا دکتۆرەکە مەجبور بێ هەڵی دڕێ بۆ سەلامەتی نەخۆشەکە. چی زۆر سەیرت بینیوە لە کاتی نەشتەرگەری دکتۆر؟ بەڵێ ئێمە نەشتەرگەری زراومان کردووە. زراوەکە لە جیاتی لە لای ڕاست بێ لای چەپ بووە. لای چەپ بووە. بەڵێ لە جیاتی لای ڕاست بێت نەخۆشەکە هەنێ جار دڵی لای ڕاستە هەڵب بە عەکسەوە شتەکانی بەسراوە ئەوە هەموو گیانی بەعزێ جارێ بەس نا یانی بڵێین دڵی لەم بەرەوە بەرە ئەندامەکانی کەی وانیە. ئەوە عادەتەن بە سەماعە ئەزانی دڵی لای چەپ و ڕاستە، بەڵام هەنێ جار هەیە بەس ئەندامێکی بە عەکسەوە بەسراوە. یەکێ لەو کەیسانەی کەوا زۆر کەمن، زراو لە جیاتی لە لای ڕاست بێ کردوومانەتەوە، فەحسەکانیشی وای پێ وتوین زراو و بەردی هەیە، دوایی دەرچووە لە لای چەپە نەک لە لای ڕاست. هەنێ جاریش زراومان کردووەتەوە هەمووی لە ناو جگەرا بووە. ئەی لە ناو جگەرا بێت تۆ ناتوانی بە نازۆر بیکەی بەس پێشوەخت دەبێ دکتۆرەکە ئاگاداری کا کەوا لەوانەیە 5% بۆ 10% هەنێ جار مەسەلەن بۆری خوێنەکان عادەتەن لە پشت جۆگەکەوەیە هەنێ جار لە پێشەوەیەتی هەنێ جار عەینەن لا لاو بە دەوریا ئەسوڕێتەوە. تێک هەنێ جار زۆر کورتە ئەو بۆری جگەر زراوە کە ئەگاتە ناو بۆری جۆگەی ڕەیسی جۆگەی زراو مەسافەکەی کە پێڵێن ئەو cystic duct ی پێڵێن یانی جۆگەی کیسی زراو هەنێ جار زۆر بچووکە زۆر مشکیلەیە هەنێ جار زۆر درێژە زۆر سەلامەتە هەنێ جار کە تۆی بڕی زۆر درێژە ئەوەی کە ئەمێنێتەوە بێ بە خڵتەو دیسانەوە گیرێتەوە زۆر کەم هەیە زراو دوانە. یانی لە شەریکەوە دوو زراوی هەیە دوو کیس تۆ یەکیان لا بەی ئەویکیان لە ناو جگەرا نایبینی التهاب ئەکاتەوە سۆنەری بۆ کەن زراوی هەیە تۆش لاو بردووە لەبەرئەوە بەڕای من هەچ کەسێ زراوی لا بەرێ بێ بینێرێ بۆ فەحس کەسوکارەکەی بیبینێ بۆی بزانێ کە ئەمە زراوەکە لابراوە یانی گۆڕانکاری سەیرێ هەنێ جار زراوە دوو لەتە دوو لەت لەتێکی لا بی لەتەکەی کە ئەمێنێتەوە. گێنی گۆڕانکاری سەیر هەیە لە زکماکیەوە بۆ ماوەییەوە. زۆر هەیە لە زراوە شتی عجیب و جاری وایە زراوەکەینەوە ئەڵێ بەردە دەرەچێ هەر بەردەکە نییە سەڕەتانیشی لەگەڵە شێرپەنجەی لەگەڵە ئەوە کێشەیە یانی ئەگەر بزانیت بڵێ ئەگەر بزانیت پێش نەشتەرگەری بزانیت کە ئەمە شێرپەنجەی لەگەڵایە ئەبێ بە نازۆر نەیکەیت. نەیکەیت. نەیکەی بۆی ماوەیەکی باش لە دەوروپشتی زراوەکەش لەگەڵیا هەڵکەنی بیکەی بە نەشتەرگەری یانی بە کردنەوە بیکەیت. بەڵێ دکتۆر دوای نەشتەرگەری ئەوانەی کە نەشتەرگەری لابردنی زراویان بۆ ئەکرێت ژیانیان چۆن ئەبێت چەند ڕۆژ دوای نەشتەرگەریەکە ئێنەوە ژیانی ئاسایی خۆیان؟ ئێمە وەکو هەموو نەشتەرگەریەک کۆمەڵێک چارەسەر هەیە دوای نەشتەرگەرێکە ئەکرێ و کۆمەڵێک ڕێنمایی هەیە پێی ئەڵێین کە چووە دەرەوە لە نەخۆشخانە، عادەتەن ئەمانەی کە بە نازوور ئەکرێت لەوانەیە عەینە ڕۆژ یا بەیانی دەرکرێن ئەگەر کێشەی نەبوو، ئیشەڵا کێشەیان نابێت، بەس لەبەر ئەو گۆڕانکاریە زۆرانەی کە هەیە لە سروشتی مرۆڤەکە خۆیا ئیحتیمالە هەنێک کێشە بێتە پێشەوە و ئاڵۆزی دروست کا کە بە ئینگلیزی پێی ئەڵێن complications دروستی کا عیلاقەی بە شوێنەکەوە هەیە یا بە گشتیەوە هەیە. و ئیشەڵا سەلامەت دەبێ و سەرکەوتوو بوو پێی ئەڵێیت ئەڵێی خۆی کە بەردی زراوە دروست کردووە کۆمەڵێ عەیب نەبێ ئیشی قۆڕێ کردووە لەوە پێش ئەبێ ئاگا لە خۆ بێ ئەو ئیشانە نەکەیت لە چەوریە لە شیرینیە و ئێمە وتمان ئەو تاڵاویەی ئەوەی کە زراو دروستی ئەکا لە سا پەنجای خەست نەبێ لە سا پەنجای وەکو بەلوعەیەکی کەوا سلاک بووبێت تکە تکە ئەکا بۆ ڕیخۆڵە لەمەولا تکە تکەکە زیاتر ئەبێت و ئەو بۆری کە ئەچێت لە بەینی جگەر و ڕیخۆڵایە هەیە قوترەکەی زیاکە ئەو قوترە زیاکردنە نیعمەتە بۆ تۆ کێشە نییە لەبەرئەوە گەر یەکێ شارەزا نەبێت بڵێ وەڵا بۆریەکەی بووە بە نۆ ملیمەتر دە ملیمەتر ئەمە لەوانەیە گیرابێ نا نەگیراوە ئەمە تەعویزە بۆ کراوە بۆ ئەوەی دەوری وەکو بۆریەک دەوری خەزنێک ببینێ لە خەزانێکی وەقتی بۆ دروست کراوە بەڵام ئەگەر ئەم خەزانەش تێکی بەی ئەمیش بەر دروست دەکا لە جۆگەکەشا بەر دروست دەکا یا لە فەرعەکانی ناو جگەری جۆگەکە کەواتە پێڵی ئەڵی ژیانی خۆ ڕێک کە کێشی خۆ دابەزێنە چەوری بخۆ بەڵام بە مامناوەندی چەوری بخۆ چەوریە باشەکان بخۆ شەکرە شەکر و شیرینی کەم کەرەوە ئەمانە گرنگن. بۆ ئەوەی و ئەو بەکتریا سوودبەخشانەی ناو ڕیقۆڵە ئەوەنە کلکەکنەی مەیە ئەوەنە دژە بەکتریا مەخۆ تێکیان بەی لە خۆت ئەوانە پێویستی بە خواردنی باش هەیە خواردنی باشی بەکتریای ڕیخۆڵە بریتیە لە سەوزە ئەو سەوزانەی بیرمان چوو باسی کەین کە فایب ئەو fiber انەی کە لە سەوزە و میوە هەیە زۆر سوودبەخشە بۆ جگەر بۆی detox ی کا و عەینەن کاتا خواردنی سەرەکی بەکتریا سوودبەخشەکانە کە تۆ بەکتریا سوودبەخشەکانت گەشە پێکرد چۆن لە باخێکا دڕک و داڵت هەیە و سەوزەی بەسوودیت هەیە و میوەشت هەیە پاکی ئەکەیتەوە بۆی سوودبەخشەکان گەشە بکەن و سوود بێت سەوزە ئەو fiber انەی کە تۆ هەزمی ناکەی ئەبێ بە خواردنی سەرەکی بەکتریای ڕیخۆڵۆن ئەوانە یارمەتی دەیەن بۆ ئەوەی ئەو مادەی زەردویە، ماردەی تاڵاویە و بە ڕێکوپێکی، بە تەرکیزێکی باش، بە باڵانس و میزانیەکی باشەوە بێتە سەر خواردنەکان و بتوانی هەزمی کەی. کەواتە ئەتوانی ژیانێکی سروشتی بەریتە سەر بە بێ زراو بە شەرتێک زیاتر لە خۆتی تێنەگەیت. ئەو بەردی زراوە ئیشارەتە ئەڵێ بەجێ دانێ مڕاجەعەی خۆ بکەرەوە ئەگا لە خۆ بێت. دکتۆر لە چ تەمەنێکا ئەم بەردی زراوە زۆر باوە؟ ئایا تەمەنێکی دیاری کراو هەیە یاخود ئەشێ لە زۆر درەنگا ڕووبات و لە مناڵیشا ڕووبات؟ ئەگەر هۆکارەکەی سەبەبی ڕەئیسی کە کۆلیسترۆڵە و چەوریەکانە عادەتەن دوای 40، 40 50 ئێمە شتێک هەیە لە طبیا وەکو جوملەیەک هاتووە ئەڵێ ئەوانەی کە fatty fertile female 40 باسی ئەکەن ئەوانەی لە 40 بەرەو ژوورن ئەوانەی کەوا قەڵەون ئەوانەی چەوری زۆر ئەخۆن ئەوانەی مناڵیان زۆر بووە خانمان ئەمانە عادەتەن لە دوای 40 پەنجاوە بەڵام من مناڵم عەمەلیات کردوە عومری دوو ساڵ بووە بەردی زراوی هەبووە ئەوانە نەخۆشی خوێنیان هەیە خوێنیان هەڵەوەگرێ بە تایبەتی ئەمەی ثەلەسیمیا و ئەو ئەوە یانی تر ئەمەش خوا بۆی ناردوون ئەمانە خوێنیان هەڵەوەرێ بلیوربینیان زۆرە بێ بیلیروبینیش یەکێکە لەو مادانە بالمناسبە مرۆڤ لە ئەساسا پیسایەکەی سپیە وەکو گەچێکی سپیە ئەو مادەی بیلیروبینە کە خوێن هەڵەوەرێ خوێن عومری 100 110 120 ڕۆژە کە ئەژی لە مرۆڤی عادیە مادەیەک دروست دەکا پلێ بیلیروبین لە ڕێی bile ەوە لە ڕێی ئەو زەردویە چێتە سەر پیسایی ڕەنگێکا بە زەردێکی قاوەیی ئەگەر ئەو bile ە داخەی نەچێتە سەری ئەو زەردویە پیسایی مرۆڤ زەرد سپیە لەبەرئەوە کە یەکێک ئەوانەی زەردویان هەیە و گیراوە جۆگەکان پیسایەکەیان سپیە. ئەم بیلیروبینە کە دروست دەبێت لە نەتیجەی هەڵوەشانی خوێن لە 110 ڕۆژا هەڵەوەرێ مرۆڤ عادەتەن ئەگەر زووتر هەڵوەری وەک ئەوانەی ثەلەسیمیایان هەیە یا خوێن هەڵوەرینیان هەیە کە پێڵێن hemolytic anemia بۆی دەرمانەوە بۆی نەخۆشیەوە بۆی هەڵوەرانی هەرچی بۆین بێت. Bilirubin کە خەست بوو زۆر بوو ئەنیشێ لە زراوە ئەبێ بە بەردی زراو. عادەتەن ئەو بەردانە ڕەشن. ڕەشن، وردن، زۆرن. لەبەرئەوە مناڵم عەمەلیات کردوە عومری دوو ساڵ، سێ ساڵ، چوار ساڵ، پێنج ساڵ بەردی زراویان هەیە، بەڵام ئەو بەردانە لە جۆری نەتیجەی هەڵوەرینی خوێنە لە نۆجی bilirubin ە، ئەگینا عادەتەن زۆربەی زۆری بەردی زراو دوای 40 و 50 دروست دەبێت. دکتۆر باسی نیشانەیەکت کرد کە ئازارێکە لە سەر سنگ و دواتر ئەچێتە دیوی پشتەوە، ئەمەیان چۆن لەگەڵ ئازاری جەڵتەی دڵ جیا بکرێتەوە؟ بەڵێ تەبعەن ئەوە شتێکی زۆر تبیە و زۆر یەعنی موهیمە، زۆربەی زۆری بەردی زراو مرۆڤ کە بە پێ وەستاوە زراو شۆڕە شۆڕە بەردیشی تیا بێ بەردەمەکەی ناگرێ چونکە وەکو تورەکەیەک شۆڕ بۆتەوە، بەڵام لە کاتی خەوتنا لە کاتی خەوتنا کە مرۆڤ پاڵ کەوت زراو بەرزەبێتەوە بۆرێکەی شۆڕە ئەو بەردە ئەخلیسکێ ئەچێتە ئەچێتە ناو بەردەمەکەیەوە کە گرتی ئازارێ دروست دەکا ئازارەکە لە بەشی سەرەوەی سنگە لەبەرئەوەی زۆربەی زۆر جار نەخۆشەکە بە شەو ئازارەکەی بۆیە کە پاڵ کەوتووە هەڵەسێت دائەچڵەکێت هاوارێ ئەکا یا ئەڵڵا یا پێغەمبەر هەست بە توونی و ناڕەحەتی ئەکا لە بەشی سەرەوەی سنگ خوارەوەی سنگ یا بەشی سەرەوە دڵی پەلەپەل ئەکا، ئارەق ئەکاتەوە، زۆربەی جار وا ئەزانن جەڵتەیە، لەبەرئەوە عیلاقەیەک هەیە، لینکێک هەیە لە بەینی دڵ و زراوە، لینکەکە ئازا ئەو ئازارەیە کە ئەگیرێ، کە دانیشێ قەڵەمبازێک یا یا ئەڵڵا، بەردەکە زۆربەی جار ئەچێتەوە شوێنی خۆی ئازارەکەی ئەڕەوێتەوە، ئەو ئازارە لە بەشی سەرەوەی سکایە، ئەچێ بۆ پشت و ئەچێ بۆ شانی ڕاست و ئەگەر لێی بپرسیت ئەڵێ بەڵێ ئێوارە خواردنێکی زۆر چەورم خوارد، چەوریەکم خوارد یا خواردنێکی قورسم خوارد وای لێکات ئەو ئازارە دەست پێ بکات و عادەتەن ئەگەر لە عومرێکا بوو هێڵکاریەکی دڵی بۆ کرێت بۆی لە هێڵکارێکە دەرەکەوێ ئایا نەخۆشی دڵی هەیە یان نا. زۆر باشە بە گشتی ئەشێ چەند بەرد دروست بێ لە زراوە خۆت چەنە دیوە لە ئەزموونی ژیانی خۆت ئەو نەشتەرگەریانەی کە کردووتە و نەخۆشانەی کە دیوتە ئەشێ بەردێکی زۆر دروست بێت؟ بەڵێ یانی مرۆڤ هەیە تەشبیە نەبێ پێم وتووە ئەمە یەک تورەکە بەردە بەقەن یەک گۆرەوی بەقەند زراوەکەی زۆر ئێمە زراو بچوکە گەر حەجمی حساب کەی لە پیاڵەیەکی بچوک ئەچێت یانی 50 سیسی تەقریبەن تاڵاوەکە ئەگرێ بەس هەم بوو هەنێ جار بووە بەقەدەر ئەتوانم بڵێم بەشکەیەکی لێ هاتووە گاتە لای هەنێ جار بە ڕیخۆڵە چۆرە تەشخیسیەکەنەوە نە شۆڕە بێتەوە برەو خوار گاتە لە ئاستی ڕیخۆڵە چۆرەکەی ئازار ئەکشێت ئەگەر ئینکات و بەردی زۆری تیایە وەکو پێم وتی هەنێ نەخۆشێ بۆ پێکەنین پێیان ئەڵێن ئەوە خوشکی من یەک گۆرەوی بەردە دروست کردووە هەبووە 400 500 بەردی تیا بووە لە زراوەکەی ئەوەندە؟ بەڵێ 800 یەک تاک بەردی تیایە. باشە نیشانەکان پەیوەندی بە ژمارەی بەردەکانەوە هەیە؟ هەتا بەردەکە ورد بێت کێشە زیاتر دروست دەکات چونکە بەردی ورد ئەجوڵێ ئەچێتە ناو بۆریەکەوە لە بۆری زراو کە چووە خوارەوە کشانی و بەینە بەینە کشێوەکی بچووک ئەبێتەوە ئەچێتە بۆری قەناتی جۆگەکانی دەرەوەی زراو خۆی لەوێ لەوانەیە تووشی پەنکریاسی بکا یەکێ لە هۆکارە هەرە سەرەکیەکانی هەوکردنی پەنکریاس کە ئیلتیابێکی قورسە زۆربەی لای خۆمان هۆکاری ڕەیسیەکەی بەردی زراوە کە جوڵاوە لەبەرئەوە بەردێک کە ئەجوڵێ چێتە جۆگەکەوە تووشی زەردویەکا تووشی هەوکردنی پەنکریاسێکا بێ و زراوە لابەری زوو. ئەمان لە طبا پێڵێن next week یا next list یانی هەفتەی داهاتوو بێ زراوە لابەری چونکە ئەو بەردانە بۆی یەتەوە ئیلتیهابەکە ئەو هۆکارە هەتا بەردەکە بچووک بێت احتیمالی دەرچوونی زیاترە بەردەکە گەورە بێت لەوانەیە بتوانی بە ئیسراحەت عیلاجی بکەیت. بەڵێ بەڕێزت باسی ئەوەت کرد کە ئەوانەی وەزنیان زۆرە ئەوانەی ژنان بە تایبەتی ئەوانەی لە خێزانیانا هەیە چانسی دروست بوونیان زیاترە کەواتە وەکو کۆتا پرسیار پێم بڵێی چی بکرێت بۆی بەردی زراو دروست نەبێت؟ ئێمە وتمان هۆکارەکان دوو بەشن هەنێکیان دەستکاری ناکرێ تەمەن تازە ڕۆی ئەبێ بڵێ ئەی تەمەنی لاوێتیم خۆی خێ ئافرەت کە خوشکە دروست کراوە بە ئافرەت یەعنی ناتوانێت تازە بیگۆڕیت ئەمە دوو مناڵ بوون تازە شەشی بووە حەوتی بووە هەشتی بووە ڕۆی بەعزێکی ناکرێ کەسوکاری بەردی هەیە ئەمیش قابلیەتی ئەمانە ناکرێ بەڵام هۆکارمان نیە دەستکاری ئەکرێ. وەک وتم بەردی زراو ئیشانەتە، نیشانەیە ئەڵێ برێکێ دانێ بچۆ دواوە سەیری خۆم کە. ئێمە وتمان لە سا 98 هیچ ئەعڕازی نییە، بە سودفە ئەدۆزرێتەوە بۆ هۆکاری بۆ نەخۆشی تر. وازانن دڵێتی سۆنەرێکی بۆ کەن، وازانن گورچیلەیەتی سۆنەرێکی بۆ کەن بەردەکە دروست دەبێ. وازانن مەعیدەیەتی یا سورێنچیەتی بەردەکە دروست دەبێت. ئەگەر هاتوو بەردەکە عەلامەتی ئیلتیهابی لە زراوە دروست نەکردبوو ئێمە لێیەگەڕێین بەس پێڵین ئاگا لە خۆ بێ هۆکارەکان کە چاک ئەکرێ. چێژ لەسەر خۆ دابەزێنە، لەسەر خۆ چێژ دابەزێنە، شەکر و شیرینی کەم کەرەوە. ئەگەر ڕژێمی diet ەکەیت ئەبێ کاربۆیدرایتەکە زۆر کەم بێ. کاربۆیدراتی زۆر ئینسۆلین بەرزەکات و ئینسۆلین بەردی زراو زۆرەکات. خەفەت و مەراق و توڕەیی بخە ئەو لاوە چکا سترێس کۆرتیزۆڵ بەرزەکاتەوە کۆرتیزۆڵ ئەوە ئەکا. ئەگەر نەخۆشی غودەت هەیە hypothyroidism ی پێ ڕێن کەمکاری غودەی دەرەقی چاکی کە. ئەوەنە حەبی دژە دژە ترشەڵۆک مەخۆ لەگەڵ ئێرە دێشا چکا دژە ترشەڵۆک ترش کەمەکاتەوە. بالمناسبە سرکەی خۆمان. لەگەڵ سرکەی سێو یەکێکە لە هۆکارە باشەکان بۆ چاککردن و لابردن و کەمکردنەوەی بەردی زراو. سرکە زۆر مهمە بیخۆین. سرکە زۆر زۆر مهمە بیخۆیت و هەروەها سرکە و ئەوانەی کە تیایەتی بۆ بەکتریا سوودبەخشەکانی ڕیخۆڵەش باشن کە ئەوانە یارمەتیدەرن لە کەمکردنەوە و لابردنی بەردی زراو. کەواتە کێشدابەزین لەسەر خۆ. چەوریە سوودبەخشەکان بخۆین، ئەوەنە ڕۆن نەقڵچێنین بیکەین بەسەر پڵاوە. خوشکان تۆزێ واز لەو عادەتە بێنن لە پڕێکا پیاوەکەی جەڵتە لێیا یا توشی نەخۆشیە بێڵ هیچی نەبوو لە خۆیەوە مرد وەڵای لە خۆیەوە نەمردووە ئەمەنە چەوری قڵ قرچاو کراوە پیاز ئەسوتێنن پیاز سوود بەخشی پیاز لەوایە کاڵ بێ یا بە حاڵ گەرم کرێ پیازەکە ئەسوتێنن ئەڵێ برنجەکە زەرد و جوانە تۆخ دەرەچێت ئەوانە خراپە بۆ نەخۆشی بۆ دڵ بۆ زراو بۆ جگەر ئەتوانن ئەو هۆکارانە کەم کرێتەوە. و شەکرە کۆنتڕۆڵ بکرێت بۆ ئەوەی بتوانن لە بەردی زراو کەم کرێتەوە. کەواتە بە خانمان بڵێین ئەگەر ئەیانەوێ هاوسەرەکانیان تەمەنیان درێژ بێ ئەوەنە چەوریان دەرخوارد نەیەن. چەوریان چەوری باشیان دەرخوارد بەن نەیسوتێنن نەیقرچێنن. باشە. بەڵێ کەمی کەنەوە. بە ئومێدی سەلامەتی بۆ بەڕێزت و بۆ هەموو بینەران.